من ئەمە چەند ساڵە دەور 7 ساڵ 8 ساڵە خەریکی ئەم ئیشەمە بامیەکەم لە شەڕەنگەر، بامی شەڕەنگەر بامیە چاکە، یعنی مەزعەتێ چاکە، لە جێگەی چاکە وتر 6 7 ساڵە خەریک ئەم عەرز ئەم بامیمە. ئەوم بازار دێ چەندێک بەرهەم بێ ئەیفرۆشم لە بازاڕە و ئەتر معیشەتم کرد لەسەر ئەم بامی معیشەتم کردووە. وەڵا شکر بۆ خوای گەورە ئێمە لە شیاڵێرە زیاتر لە 40 فەلاحێک خەریکی ئەم بامیەتانە و زیاتر بەرهەمی شیاڵێر ئەورێتە کەلارۆ و لە سەتا بڵێم 75ی بامیەی مەنتقەی گەرمیان لەسەر عەرزی شیاڵەنگەری لای ئێمە دەرەچێت ئەچێتە بازاڕۆ. شکر بۆ خوای گەورە ئیش و کارێکی باشە، ماشەڵا بەرەکەتە، بەروبوومەکەشی زۆر زیادە لە ئەوەی کە پێوەستمان پێ بێ لە هاوردە بکەین لە دەرەوە یان لە جێگایەکی ترەوە. شکر بۆ خوای گەورە خەڵکێکی زۆر سەرقاڵی ئەم ئیشەیە الحمدلله. بامیە زۆر چاکە، بامیە خۆشە وەرەزەت هەیە دوو نەوعەیەکی بارێکی خڕە، ئێمە زۆرترینی خڕەکەی زیەکە لێراگە لەم شێڕەنگەرە باریکەش ئەکەن عالم زۆری باریکەش کات، بەس ئێمە خۆمان لێراگە زۆرترین بامی خڕەکە لەبەر زۆر تام بامی خڕەکە. لەخوا بە زیاد بێ ئێمە ئێستا پێوەستمان بە ئاوی ژێر زەوی نییە، زیاتر پشتمان بەستووە بە ئاوی سیروان و ئەم مەشروعەمان هەیە لێرە و ئاوی چەند جۆگەیەکمان هەیە لە دێی شێغڵەنگەرە، ئەم فەلاحانە لەسەری زەرعاتەکەن و شکر بۆ خوای گەورە. باشە کا حاجی بۆچی سەرەتا بامێ گرانە؟ ئەوەی ژێر کیسەیە، ئەوە لە زمستانێک کات لەژێر کیسە پێڵێن مغەطا، ئەوە کیلۆی 8 9 دەیفرۆشیەوە. بەس ئێمە کاتێ تێتە بەرهەم تێتە 1500 2000 نەگەیمە تێتە بەرهەم، بەس ئەوە زۆر گرانە، ئەوە لەبەرەوە عانە کاتێ تێتە بەرهەم بامیە نییە، بامیە کەمە لە زمستانە. نوعی بامیەکانیش زۆرە، بامی خڕ هەیە، بامی درێژ هەیە، بامی شارەزوور هەیە، هەنێ بامی هەیە هەرکێ و لە مەنتقەی خۆیان ڕەواجی زیاترە. وەکو لای ئێمە لە کەلارە لە 100% بامی خڕە، لە مەنتقەی عەرەبەکان و جەلەولا بەرەو خوارەوە ئەوە زیاتر بامی درێژ و باریک بەکارهێنن. لە مەنتقەی شارە زۆریش بامیە خڕەیەکەیە، بامیەکی ڕەشە، زۆر جار ئەوان حەزی لێەکەن. و دێیەکیش هەیە لە لای کفری پێڵێن دوانزە ئیمام، ئەوانیش بامی خۆیان جیایە، ئەم بامی ئەوانە بامیەکی بەناوبانگە و بێعیبە. ئەم بەرهەمە جوانەمان هەیە، تخوا گوناح نییە بچی لە ئێران بامی ئەو بامی بێریت. ئەم بەرهەمە بەرهەمە جوانە کاکە، لە بەرهەم خۆمان جوانتر نییە لەم خاکە کاکە. ئەڕۆن بەرهەمی ئێرانی تێ، بەرهەمی ئێرانی و کاک تێ کاکە، وەڵای بامیەکی بێتامە. من الحەمدلله شکۆ لەیرە ئەوە زیاتر لە 15 ساڵە و وەکو خاوەن پێداویستیەکی تایبەت بەهۆی زەرعاتەوە پێوستم بە هیچ کەسێک نییە و بژێوی ژیانم خۆم و ماڵ و مناڵم لەسەر ئەم کشت و کاڵانەیە.